اللە جل جلاله ئەفەرمێ، هو الذی انزل علیک الکتاب منه آیات محکمات هن ام الکتاب واخر متشابهات. ئەفەرمێ اللە جل جلاله ئەم قورئانەی دابەزانووەتە سەر تۆ ئەی رسول اللە صلی اللە علیه وسلم، بە درێژی باسی ناکەم بە کورتی ئەڵێم لە جێی خۆیا لەسەری ئەڵێم. ئەم قورئانە کە دابەزیوەتە سەر تۆ ئایەتەکانی چەند جۆرە؟ دوو جۆرە. جۆرێکیان پێ ئەوترێ چی؟ محکەم. ئەم محکەمانە چین؟ خۆی تەفسیرێکە ئەڵێ ئوم الکتابن، ئەمانە یەدەکن، سەرەکین، ئەبێ ئایەتەکانی تر بگەڕێنەوە بۆ کوێ؟ بۆ لای ئومەکە. باشە؟ یعنی ئەبێ جگە لە ئایەتە محکەمەکان هەرچی ئایەتی قورئانە بگەڕێتەوە بۆ لای کامە؟ بۆ لای محکەمەکە، چونکە محکەمەکە ئەسڵە، ئەوانی کە فەرعن لە محکەمەکە. باشە؟ جوان حاڵی ببن لێی. وعادەتەن ئەو ئایەتانەی کە محکەمن یەک واتایان بەدەسەوە، یەک واتایان بەدەسەوە، مەعنای تر ڕووی تێناکا. ئەمە لەلای ئوسولیین بەچی ناسراوە؟ ئوسولیین قسەیەکیان هەیە ئەڵێن هو الذی انزل علیک الکتاب یعنی القرآن كله قطعی الثبوت، قورئان هەر هەمووی جێگیرە کە لەلایەن ئەڵڵاوە هاتووە. منه آیات محکمات هن ام الکتاب فەرموون القرآن بعضه قطعی الدلالە، قورئان ام الکتابەکە ئایەتە محکەمەکان ئەمانە قطعی الدلالەن و یەک وعتا وەرەگرن و تەواو هەرەوەیە. باشە ئەم بابەتە بزانن لە گومڕایی هەموو گومڕاکان ڕزگارتان نەبێ، بەس نەیزانن هەموو کەسێ توانە گومڕاتان کە ئەم مەسەلەی محکەم و متەشابیە تۆز جوان گوێی لێ بگرن تەواو ئاسانیەکەم بۆتان بۆی لێ تێبگەن. وهم وأخر متشابهات دەفەرموون ومنه ما هو ظني الدلالة، منه ما هو ظني الدلالة. متشابهەکان کامانن؟ ئەوانەی دەلالەتەکەی بە قەطعی نەبڕاوەتەوە کە کامەیە، بەڵکو توانی لە چەند ڕێیەکەوە تەفسیری کەی. باشە تۆ واجبە لەسەرت لە کاتی لێکدانەوەی قورئانا متشابه بگێڕیتەوە بۆ لای محکەم. باشە واجبە لەسەرێ. لە سنەتیشا ئەحادیث هەیە محکەمە، ئەحادیث هەیە متشابهە. واجبە لەسەرێ و ئەحادیثانەی محکەمن متشابهەکانی پێ تەفسیرکەی. باشە وقاعدەی ئەهلی سنە و جەماعە لەم بابەتەیە چییە؟ رد المتشابه إلى المحكم، گێڕانەوەی ئایەتە متشابهەکان بۆ لای ئایەتە محکەمەکان. باشە ئەمە قاعدەی ئەهلی سنە و جەماعە. خوای پەروەردگار فەرمێ چی دوا؟ فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه. ئەوانەی کە دڵیان نیفاقی تیایە، کوفری تیایە، گومڕایی تیایە، شیرکی تیایە، لاڕێیی تیایە، فجوری تیایە، ئەوان چۆن قورئان تەفسیرەکەن؟ يتبعون ما تشابه منه، محکەمەکە ئەکەن بە تابعی متشابهەکە. متشابهەکە ئەهێنن، ئەو مەعنای خۆیان ئەیانەوێ لێی دەرەهێنن، دوایی تۆ هەر ئایەتێکی محکەم بڵێی ئەڵێن بە متشابهەکە تەفسیریەکەین. عەکسی ئەهلی سنە و جەماعە، هەرچی گومڕاییە لەمەوە سەری هەڵداوە. ئایاتە محکەمەکان واز لێ ئەهێنن ئەچن بۆ متشابهەکان. ئەڵڵا جل جلاله فەرمی ئەمانە دڵیان زەیغی تیایە، کرمۆڵە، کوفری تیایە، شیرکی تیایە، نیفاقی تیایە، گومڕایی تیایە، ئەهوائی تیایە. بۆیە رسول اللە صلی اللە علیه وسلم ئەفەرمێ بە عائیشە خاتوون، اذا رأیت الذین یتبعون ما تشابه منه فاحذریهم فاولئک الذین سماهم اللە. ئەگەر کەسانێکت دی لە قورئان و حەدیث دوای متشابهە کەوتن، ئەوەی زیاد لە واتایەک لە خۆیەگرێ و وازیان لەوانە هێنا کە محکەمە و یەک واتا هەڵ ئەگرێ و ئەبێ ئەمیش بگێڕیتەوە بۆ لای، وریایان بە، ئەوە ئەوانەن کە اللە جل جلاله باسی کردوون و ناوی هێناون. باشە جا بۆیە گەورەترین عەلامەتی ئەهلی سوننەت و جەماعە بریتیە لەوەی کە متشابه ئەگێڕنەوە بۆ لای محکەم، و گەورەترین عەلامەتی گومڕاکان بریتیە لەوەی کە محکەم ئەگێڕنەوە بۆ لای متشابه. تۆ ئایەتی نەصی صەریحی محکەمی پێ ئەڵێی، ئەڵێی چی؟ فمن یکفر بالطاغوت ویؤمن باللە فقد استمسک بالعروة الوثقی. ئەوە چە چیەکە؟ حەنحەنە و تەنتەنە ئەهێنێتەوە بۆ ڕزگارکردنی وەلی ئەمر. ئایەتی محکەم ڕەتەکاتەوە. باشە تۆ ئەڵێی فلا تدع مع الله إلها آخر، لەگەڵ ئەڵڵایە ئەڵڵایەکی کە بانگ مەکە، لێی مەپاڕێرەوە، مەیپەرستە. ئەو ئەچێ متشابه هێنێ بۆ ئەوەی قەبرێک بپەرستی و شێخێ پەرستی و پەڕۆیەک و دارێ پەرستی و لێی پاڕێیتەوە. ئەوە ئیشی هەموویانە. باشە تۆ پێی ئەڵێی ولا یشرک فی حکمه احدا، ئەمە محکەمە، حوکمی کەونی و شەرعی اللە جل جلالە ڕازی نییە کەس شەریکی بێ، ئەو ئەڕوا دنیایە حەنحەنە و تەنتەنەت بۆ هێنێتەوە متشابهات کوفری دونە کوفر و نازا کوفری دونە کوفر، بەڵێ ئێمە ئەڵێین هەندێ حاڵەت لابردنی حوکمی اللە ئەبێتە کوفری دونە کوفر، بەڵام لابردنی تەواوی حوکمی اللە ئەبێتە کوفری ئەکبەر، ئینسان لە دین ئەکاتە دەرەوە، ئەبێتە شیرک لە ئینسان. ئەو ئەچێ چیەکە ئا بەو متشابهە نایگەڕێتەوە بۆ لای محکەمەکە، چی محکەمەکە ئەبا بۆ لای متشابهەکە، ئەڵێ هەموو حکم بغیر ما انزل الله چیە هەر ئیسلامە لە دین ناو باتە دەرەوە ئاوای لێکە. بەڵام ئەگەر بگەێنێ بۆ لای محکەمەکە بەڵێ هەیەتی کوفری دونە کوفرە و هەشێتی کوفری ئەکبەڕە، ئاوا فێڵە لێکا و ساختەچێتیەکە لەوێوە دیموکراسی بۆ حەڵاڵەکە. باشە کە یەکێک ئەچێتە ناو ئەو سیستمەوە ئیشی پێکە کافری ناکە بە مسلمانی دانێ، هەڵە کوفری دوونە کوفرە. ئاوات پێ ئەڵێ سیستمی دیموکراسیش خۆتان زان فرە حیزبی تیا چی تری لەگەڵا حەڵاڵە بێت، دنیاشتی لەگەڵا حەڵاڵە بێ، ئازادی بیروڕا کە مرتد بوونەوەیە ئازادە، خەڵک جنێودانە بەخوا پێغەمبەر ئازادە، ئەمانەی هەمووی لەگەڵ حەڵاڵە بێن. ئەمە هەمووی لە پێناوی چییە؟ لە پێناوی متشابهەکە. ئاگادار بن، فێری قورئان بن، ئیگنا حیکمەتتان نییە. ئیبن عەباس وا فەرمێ تۆ کاتێک فێری قورئان بووی کە ئەو عیلمانە بزانی. باشە ئەوە محکەم و متشابه و ئەوە حاڵی ئەوان. تۆ محکەم و متشابه بزانی، ناسخ و منسوخ و سابق و لاحق و ئەمسال بزانی، ئینشاءاللە ئینسانێکی بە حیکمەت کارەکەی ئەگەر بێت و دوای قورئان بکەوی بەو ئەسڵانەوە، بەو بنچینانەوە.